خۆشەویستانی کوردسات نیوز، سڵاوتان لێبێ. لەگەڵ هاوکارانم بەیەکەوە پانۆڕامای ئەم شەوتان پێشکەش ئەکەین. لەم دوادوایانە کێشمەکێشم و گفتوگۆی زۆر لەسەر مەسەلەی یاسای ڕۆژنامەوانی هەبوو، بەڵام کۆمەڵێک ڕێنمایی لە وەزارەتی ڕۆشنبیری حکومەتی هەرێمی کوردستان دەرچووە، ئەمە نیگەرانی لای ڕۆژنامەنووسان و خەمخۆرانی بواری ئازادی ڕۆژنامەگەری دروست کردووە. ئازادی ڕۆژنامەگەری وەک یەکێک لە پایەکانی دێموکراسی کە وڵاتانی ئەوروپا و وڵاتانی ناوچەکە چاویان لەسەریەتی بۆ ئەوەی کە هانی هەرێمی کوردستان بدەن و دامودەزگا فەرمیەکانی هەرێمی کوردستان بدەن کە کار ئاسانی بۆ کاری ڕۆژنامەگەری بکرێت نەوەک کۆت و بەند بکرێت. ئینجا لە وەزارەتێکی وەکو ڕۆشنبیریشدا شارەزایان و ڕۆژنامەنووسان ئەمە بە کارەسات وەسف دەکەن. ئێمەش لەسەر ئەو پرسە گفتوگۆ دەکەین لەگەڵ هەریەک لە بەڕێزان بەڕێز کاروان ئەنوەر سەرۆکی لقی سلێمانی سەندیکای ڕۆژنامەوانانی کوردستان ڕۆژنامەنووسانی کوردستان فەلەتی تایە کاکە شەوەکەی باش بڕە باش. دکتۆر سارا محسن مامۆستای زانکۆ، بەخێر بێن. زۆر بەخێر. ئەوەندە گفتوگۆمان لەسەر مەسەلەی دارایی و مووچە هات و مووچە نەهات تێن هەموو وەزارەتێک سلێکتۆڵە و وەزارەتی دارایی گەرماوگەرمی مووچەیە. والله کاک کاروان، ڕێنمایەکان لە کوێوە نیگەرانیان دروست کردووە؟ بەڕاستی ینی ئەم بابەتە چەدەرێکی سیاسی یان فعلەن پەیوەندی بە فەزای ئازادی ڕۆژنامەگەریەوە هەیە؟ ڕاست. سەرەتا سوپاس بۆ سەرجەم بینەران، سوپاس بۆ تۆ کاک زەنامان و نەبی دکتۆر، بەخێربێی. ڕێنمایی نای خۆی بە خۆیەتی، عەرەب پێڵێت تعلیمات، بەڵام ڕێنمایی عادەتەن کە ڕێنمایی دەرەکرێ، ئەگەر ڕێنمایەک بێ مختص بێ بە کەسی دیاریکراو، بە لایەنێکی دیاریکراو، ئەبێ ئەو لایەنە ئاگادار بێت کە چی دەرئەچێ بەرامبەری، چی بۆ ئەکرێت، چی پێ ئەکرێت، سزاکانی چین. بۆ لەبەروی ئەم ڕێنمایە لە هەنێ شوێنا دەوری یاسا ئەبینێت. ئێستا ئێمە لە وەزارەتی ڕۆشنبیری و لەگەڵ هەرێمی کوردستان سایت و کاغەزی لێ بەدەرکەیت، هەموو مۆڵەتەکانی کە پەیوەستن بە وەزارەتی ڕۆشنبیری، یعنی وەزارەتی ڕۆشنبیری بەشێکی زۆری کاری وەزارەتی ڕاگەیاندن و میدیای گرتوتە ئەستوی، لە رادیۆوە، لە تەلەفزیۆنەوە، لە تەلەفزیۆنی local ەوە، تەلەفزیۆنی وەسەتەوە، توان بڵێم لە سەتەلایتەکانەوە، اینجا یەتەوە سەر دەستگای دامەزراوە میدیایە گەورەکان و زەخم و عیملاق، ئەمانە هەموو لای وەزارەتی ڕۆشنبیری کە ڕێنمایی لە وەزارەتی ڕۆشنبیریەوە دەرەچێت، یعنی ئەبێ بە بەشێک لە جێبەجێکردنی یاسایەک لە هەرێمەکە. نیگەرانی بۆ دروست کرد؟ پرسیارەکەی تۆ بۆ نیگەرانی دروست کرد ئەم ڕێنمایی؟ هەموو وەزارەتێک مافی خۆی هەیە ڕێنمایی خۆی دەرکات، دیباجی خۆی هەبێ، پەیڕەوی ناوخۆی هەبێ، پرۆگرامی هەبێ، لە چوارچێوەی کاری خۆیان ئیش بە خۆی بکات، بۆ خۆی کاڵم بۆ خۆی. بەڵام وەزارەتی ڕۆشنبیری ئەم ئیشی بۆ خۆی نییە. کە ڕێنمایی دەرەکات، ڕێنمایی سەرجەم کەناڵەکان ئەگرێتەوە، لە ئەو پەڕی چەپەوە بۆ ئەم پەڕی ڕاست، بە لیبراڵەوە، بە ئیسلامیەکانەوە، بە کەناڵی ئەهلیەوە، بە کەناڵی بازرگانیەوە. کەواتە لێرە ئەم ڕێنمایانە ئەتوانم بڵێم بەریەککەوتنێک یان تەناسێک هەیە بە تەنیشتی یاسای کاری ڕۆژنامەوانیە ڕۆشتووە، لە هەنێ شوێنیشا تەعەدای کردوتە سەر یاسای کاری ڕۆژنامەوانی، یانی چوتە ناو خاکی کاری یاسای ژمارە 35 ساڵی 2007ەوە، لە هەنێک حاڵەتیشا چووتە ناو یاسای ژمارە 11 ساڵی 2013ەوە کە یاسای بەدەستهێنانی زانیاری، لە هەنێ حاڵەتی تریشا خۆی یاوە لە یاسای ژمارە 6 ساڵی 2008 کە یاسای خراپ بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنیەکان. کەواتە ئەم ڕێنمایانە ئەم کێشەی کە دروستی کردووە لەسەر ئەم سێ خاڵە دروستی کردووە. ئەمە بە مەبەست بۆ ئەو کەستی پێ ئەکەن یان لە نەشارەزاییەوە بوو؟ من جارێ پێش هەموو شتێک ئەبێ مافی وەزارەتی ڕۆشنبیری بین بەوەی کە مافی خۆیەتی ڕێنمایی هەبێت. بۆ؟ لەبەرئەوەی ئێستا هەموو کێشەی بورجەکان، کێشەی تەرەدود و تەیفی تەرەدودی و مانگە دەستکردەکان و ئەوەی کە پێی ئەوترێت باخچە و باقە و نازانم ئەم تەکنیکانە لای سەندیکای ڕۆژنامەنووسان نییە، ئەم تەکنیکانە لای وەزارەتی ڕۆشنبیریە. تەکنیکیش خەڵکی خۆیانیان هەیە، بەشی خۆیانیان هەیە، ئەمانە ئەکرێت. بەڵام ئەمان هەستاون ئیتر ئەمە پرسیارەکەی تۆ کە ئایا لە ئەم بەتەنیش ڕۆشتنە، ئەم بەریەکەوتنە دەستی ئەنقەستە، دەستی ئەنقەست نییە، ئێمە ئیتر لەم بەرنامەیە محاولەکەین ئەوە ڕوونکەینەوە. ئەگینا وەک ڕێنمایی، بەڵێ ڕێنمایی، چونکە ئێستا تۆ لەسەر ئەم خانوو، ئەم بینایە بورجێک هەیە، ئەم بورجە کێ لێی بەرپرسە؟ سەندیکای ڕۆژنامەنووسان بەرپرس نییە، وەزارەتی ڕۆشنبیری لێ بەرپرسە. ئەم بورجە پەخشی هەیە، تەڕەدودی هەیە، ژینگەی نازان پیسبوونی ژینگەی هەیە، ئەنواع و ئەشکال شتی هەیە. بەڵام تۆ لێرەیە کە باس ئەکا، بۆ نمونە ئەڵێ ئەگەر هاتوو کەسێک کەناڵێک سەرپێچی کرد ڕوبەڕووی یاسا بێتەوە. ئەم لێرە خۆی دەسەڵات ڕێنمایی ئەتوانێ پرسیارەکەی ئەمەیە، ڕوبەڕووی یاسای کاتەوە؟ ئەمە پرسیارەکەی تۆ ڕێنماییە، بەڵام ئێمە یاسایەکمان هەیە، یاسای کاری ڕۆژنامەوانی. گەر هاتوو کەناڵێک سەرپێچی کرد، بە پێی یاسای کاری ڕۆژنامەوانی سزایەکی غەرامەی مادی وەرەگرێ، بەبێ کەناڵەکە دابخرێت، بەبێ ئەوەی ڕۆژنامەنووسەکە دەستگیر بکرێت، بەبێ ئەوەی یعنی ناو ناوبانگی کەناڵەکە خراپ بکرێت. بەڵام لێرە سێرەکە دووسێ بەرێککەوتنی تەناس هەیە، ئەم تەناسانە کێشەیەکی دروست کردو. دوو، باشە من کە ڕێنمایی دەرەچێ بۆ یعنی پرس و ڕایەک بە چەند کەسێک ناکەن؟ خۆ ڕاست ئێمە با بڵێین مستەشارەکان هەموو ئینسانی باش و خوێنەوار و کوڕی باش و کچی باش. هیچ contact ێک لەگەڵ ئێوە هەبوو؟ نەخێر، من برادەرێک تەلەفۆنی بۆ من کرد وتی لە وەقایعی کوردستان، ئەویش بە سوتفە گەڕا بوو. بڵاو بۆتەوە؟ بەڵێ بەڵێ بڵاو بۆتەوە. ئەمە وەقایعی کوردستان، ئەمە جەریدەی ڕەسمییە کە هەر شتێک لێرە بڵاو بوویەوە. کاتێک کە پەیوەندیان بە جەنابتەوە کردووە. بەڵێ بەڵێ بڵاو بووبوویەوە. ئەویش بۆ بودجە گەڕابوو، بۆ یاساکانی بودجە گەڕابوو. سوتفە کات هیری بودجەکە و ئەمەی وەزارەتی ڕۆشنبیری کەوتوونەتە یەک عەدەدەوە. منیش ناحەقم نەبوو وتم وەزارەتی دارایی. کەواتە لەم کاتەیە ئەمە کێشەکەیە. ڕێنمای بڵاو بۆتەوە، بڵاو کراوەتەوە لە ڕۆژنامەی ڕەسمییا بڵاو کراوەتەوە کە وەقایعە جێبەجێکردنی بووە بە ئەرک. ئێ باش ئیتر ئێمە لەم کاتە کە دانیشین دەمە تەقێ ئەکەین یان محاولە ئەکەین دەستکاری بکەین، بگۆڕێت، تعدیل بکرێت، تەخفیف بکرێت، ئەو بڕگانی کە پێت ئەڵێم یانی بەری یاسا ئەکەوێت، یاساکە خۆی ئەبێ ئەبێت سەرپشک بێت. سەندیکای ڕۆژنامەنووسان تو بۆچی وا بێدەنگی لە ئیشەکە؟ ئەی ڕۆژنامەنووسان ئێوە کەسان ئاگایەکتان لەم حاڵەتە نەبوو؟ ئەمە چیمان بیرەخاتەوە؟ ئەو حاڵەتانەمان بیرەخاتەوە کە هەنێک جار شتێک فەلتەی ئەکرد. بۆ نمونە من باسی یاسای ڕیکلامەکەم لە هەرێمی کوردستانە. یاسای ڕێکلام 100% پەیوەستی بە میدیا و بە سەندیکای ڕۆژنامەنووسان و بە ڕادیۆ و تەلەفزیۆن و ڕۆژنامە و گۆڤار و وێبسایتەکانەوەیە. کاتێکمان زانی ئاوا دانیشتوین لەسەر تەلەفزیۆن مناقەشەی پەرلەمانی کوردستان مناقەشەی یاسای ڕێکلامی کرد. یاسای ڕیکلام دەرچوو بڕگەیەکی لەسەر میدیا تیا نییە. ئەمە ئەوەیە ئەگەر بێت و ئەم حاڵەتش بەم شێوەیە بێ، پاشان یاسایەکی کە دەرچوو بە هەمان شێوە یاسای میدیا ئەلکترۆنی social media لە ئاخر لاحزەی کە ئەتوانم بڵێم ئەوە نییە کە تیرەکە لە کەوانەکە دەر ئێستاش cancel نەبووەتەوە، ئێستا تەئجیل کراوە، خوێندنەوەی یەکەمی بۆ کراوە، هەر کاتێک زۆرینە قەراریە ئەو یاسای ژێرن ئەم ڕێنمایانش کە ئێستا باسی لەسەرەکەین وەک حەق حەقی وەزارەتی ڕۆشنبیریە مافی خۆیانە، بەڵام مافی ئەویان نییە کە بەر یاسایەک بکەون، بەڵێ بەر یاسایەک بکەون کە یاساکە کاری ئەوانە دووش بۆ خەڵکی ڕۆشنبیرەکە ئاگای لێ نەبێ، قیچەکانی مناقەشە بکرێ وەکو یاساکانی کە و دەمەتەقی گفتوگۆ خاڵە لاوازەکانی بۆ بەهێز بکرێ و ئەو کاتە بکرێ بە تەعلیماتێک و لە ناو وەقایعا بڵاو بکرێت. زۆر باشە دکتۆرە سەرنجەکانی بەڕێزت لەسەر ئەو ڕێنمایانە چیەوە لە کوێ کۆتوبەند دروستەکە لە کوێ مەترسی دروستەکە پێت وایە ئەمە هۆکارێک بێ بۆی ئازادی ڕادەربڕین لە هەرێمی کوردستان پاشەکشەی زیاتر بکا وەک ئەوەی کە وێڕای ئەو یاسایانە وێڕای ئەو دیعایانەی کە ئەکرێ لە بەرامبەر ئەوەی کە لە هەرێمی کوردستان ئەو بابەتە پانتایەکی بەرفراوانی هەیە بەڵام ئێستا ئەمەش بێ ئەوەندەی تر ماڵوێرانی بۆ دروست کات؟ بێگومان نەک هەر کۆت و بەند یاخود مەترسییە، ئەمە لە بەشێکی لە مادەکانیا کە لە کۆی 17 مادەیە بەڕاستی کە باسی قەدەغەکردن و داخستن و بەرتەسککردنەوەی ئازادی ڕادەربڕینەکە، ئەمە خۆی لە خۆیدا کارەساتە بۆ میدیای کوردی. بە شێوەیەک کە ئەیانەوێت لە ماهیەتی میدیای کوردی کەم بکەنەوە. لە کاتێکا ئێمە هەمیشە وا تەماشای میدیای کوردیمان کردووە کە ڕۆڵی دەسەڵاتێک پاڵپشت بە سێ دەسەڵاتەکەی تر ببینێ، بەڵام وەکو چاودێرێک چاودێری دەسەڵاتەکانی دیکە بکا، بەڵام لێرەدا ئەم ڕێنماییانە پێمانەڵێ نەک هەر ڕۆڵی چاودێر نابینێ، بەڵکو کۆت و بەند دەکرێ لەلایەن دەسەڵاتەوە. نەخێر من ناتوانم پێت بڵێم لە هەر 17 خاڵەکە وایە، شتی باشی تێدایە، بەتایبەتی لە چاودێری کردنی ئەو کۆمێنت و کورتەنامانەی لە پەخشی ڕاستەوخۆی پڕۆگرامەکاندا دەڕوات، بە شێوەیەک لە شێوەکان باس لە سیستمی دەرگاوانی دەکات، باس لە فلتەر دانانەکا، ئەمانە شتی باشن، بەڵام بە کۆی گشتی فەلسەفەی داڕشتنی ئەم ڕێنماییانە وەکو کاک کاروان ئاماژەی کرد پێچەوانەی پرنسیپ و بنەماکانی یاسای کاری ڕۆژنامەنووسییە. ئێمە چۆن ئەبێ یاسایەکە لە 2007 تا دەرچوو بێت باشتر بێ کە ئێمە بەڕاستی هەمیشە من ئەگەرچی پسپۆڕی یاسا نیم، بەڵام ئەموت ئەم یاسایە هەر هەموار نەکرێتەوە، بەڵکو بگۆڕدرێ، بمرێندرێت بە یاسایەکی نوێی تازە دەربکرێ کە لەگەڵ واقعی ئێستەی میدیای کوردیدا یەک بگرێتەوە. لەگەڵ ڕێزم ئەو بەڕێزانەی کە بۆچی بەشێکی زۆری ئەم ڕێنماییانە بۆتە جێگەی گفتوگۆ لەلایەن کەسانی شارەزا و پسپۆڕەوە، لەبەرئەوەی ئەو بەڕێزانەی کە بەشدار بوون لە داڕشتنی لە وەزارەتی ڕۆشنبیری، هەڵبەتە بە دەستەجەمعی لەگەڵ وەزارەتی ناوخۆ و فەرمانگەی زانیاری و میدیا کراوە، ئاشنای واقعی ئێستەی میدیای کوردی نین. ئاشنای وا. ئاشنا نین یان بە مەبەست وایان بەڕاستی ئاشنا نین. ئەگەر ئاشنا بن. گەشەکردنی تەکنەلۆژیا و فۆرمە تازەکانی میدیایان بە هەند وەرەگرێ. ئاخر چۆنە بێ مەودای فەزای ئازادی ڕادەربڕین کەم بکرێتەوە کە لە کاتێکا نەک تەنیا خودی ڕۆژنامەنووس بەڵکو خەڵکێکی ئاسایی پراکتیزەی ئازادی ڕادەربڕینی خۆی لە ناو فەزای سۆشیال میدیا و فۆرمە تازەکانی میدیای ئەلکترۆنەکە ئەگەرچی بۆ خۆی لە چەند ساڵێک بەر لە ئێستا پڕۆژە یاسایەک دەرچوو، خوێندنەوەشی بۆ کرا، ڕێکخستنەوەی میدیای ئەلکترۆنی خۆشبەختانە ڕاگیراوە تا ئێستا، وەکو کاک کاروان ئەڵێ ئەشێ وەکو سەری مارەکە سەر هەڵباتەوە و زیندووی بکەنەوە، بەڕاستی هەر خۆی ناڕاستەوخۆ بەشێکی بڕگە و مادەکانی ئەو یاسایە لێرە زیندوو کراوەتەوە، لەوێ بەڕێز باس لەوە ئەکا کە چۆن سزای ڕۆژنامەنووس بدرێ کە لە چیا ئەوەی کە زۆر کۆت و بەند دروست دەکا لە کوێیایە مەسەلەن سوودیان چی بە بۆ نموونە وەستان و ڕاوەستانی پەخشی میدیایی چۆنە بێت ئەتوانێ غەرامەی بکات ئەتوانێ سزای بدات بەڵێ لە چەند غەڵەتێ چەند سەرپێچیەک بکا لە ماوەی دوو ساڵدا پێم وایە کاک کاروان شەش پێنج بۆ شەش سەرپێچیە لە ماوەی دوو ساڵدا پەخش ئەچێتە black list ەوە لیستی ڕەشەوە دەی ئەمە کارەساتە ئاخر جا خۆشیەکە لەوایە. ئاخر دیاریش کراوە غەڵەتەکان چین سەرپێچیەکان چین؟ کۆمەڵێک سەرپێچیە کە پێشتر و ئێستاشی لەگەڵا بێ بەڵام ئەمە ناگاتە ئەوەی پەخش ڕابگیرێت ئەمە ئەم سەردەمە سەردەمی تەکنەلۆژیایە سەردەمی پراکتیزەکردنی ئازادیە ئاخر خەریکە لە شۆڕشی پیشەسازی سێیەمەوە ئێمە هەنگاوە نین بۆ پیشەسازی چوارەم شۆڕشی پیشەسازی چوارەم بە پشتبەستن بە دیجیتاڵ میدیا، بە پشتبەستن بە تەکنەلۆجیا تازە بە تازە ئێمە ئازادی بەرتەسک کەینەوە. بۆیە من هاوڕا نیم لەو بەشەیا کە کاک کاروان ئەڵێ مافی خۆیانە وەزارەتی ڕۆشنبیری ئەم ڕێنماییانە دەرکەن. من ئەڵێم مافی خۆیان نییە ئەم جۆرە ڕێنماییانە تایبەت بە میدیا دەربکەن، بەڵکو ئەمە ماف و مەرجەعیەتی دەستەیەکی سەربەخۆیە لە دەرەوەی حزب، لە دەرەوەی دەسەڵات لە دەرەوەی وەزارەتەکان بەڕاستی. لە چی ترا مەسەلەن کۆت و بەند دروست دەکات دکتۆرە؟ کۆت و بەند لەوەی کە بەڕاستی لە چەند حاڵەتێکی زۆرایە ڕەچاوی بارودۆخی ئێستەی میدیا بە هیچ شێوەیەک نەکراوە، ڕەچاوی ئەوە نەکراوە کە ئێستا سەردەم سەردەمی فۆڕمی تازەی میدیایە لەبەرچاو نەگیراوە جۆرێک لە تێکەڵی جا یەک شتی تر کە ڕەچاو نەکراوە بەڕاستی لە 22 خاڵ بڕگەی یەکێک لە مادەکانە باس لە چی ئەکا باس لە ناوەڕۆک و پەخشی میدیایی ئەکا ڕێنمایی بۆ دەرچووە ئەمانە هەمووی پرنسیپ و ڕێسای ئیتیکی. ئەگەر بەپێی ئەو ڕێنمایانە تەتبیق بکرێ مەسەلەن. نابێ تەتبیق بکرێ ئەبێ فشار هەبێ. ئەگەر مەسەلەن قەنات ئیتر هەر هەمووی ئەبێ ئەچێتە black list ەوە وایە؟ ئەگەر بەم وا بەم بەم بارودۆخەی ئێستا بێ بەشێکی زۆر نەک تەنیا میدیا بەڵکو وێبسایتەکان بەڵکو ئەو ڕۆژنامە ئەلکترۆنیەکان بەڵکو ڕادیۆ دیجیتاڵیەکان و کەناڵە ئاسمانیەکان کەڵا کەناڵە ناوخۆییەکان بەم واقیع و بەم ڕێنماییانە بێ. مەسەلەن لە چیا لابدەن مەسەلەن لە چیا؟ ئەم ڕێنماییانە بەشێکی پەیوەستە بە پرنسیپ و بەها ئیتیکیەکانەوە. بۆ خۆی ئەمانە بنەمای ئیتیکیە. ئێمە پێشتر وەکو کەسانی پسپۆڕ لە ناوەندە ئەکادیمیەکاندا چەندین جار داوای ڕێکخستنەوەی میدیامان کردووە. ئێمە بەڕاستی دژی ڕێنمایی نین، بەڵام لەم واقیعەی ئێستەیا ئێمە پێویستمان بە یاسایە نەک بە ڕێنمایی. ئەم بارودۆخە و ئەم پاشاگەردانیە و ئەم فەوزایی میدیای کوردی پێویستی بە یاسایە نەک بە ڕێنمایی. بەڕێزتان وەک ئەکادیمیەک چیتر سەرنجی بەڕێزتانی ڕاکێشاوە کە ناگونجێ لەگەڵ واقیع حالی ئەوەی کە سەرنجی منی ڕاکێشاوە دەبوو پێش ئەوەی کە ئەم ڕێنماییانە هەر کردیان کردیان، دەبوو پرس و ڕایان بە کەسانی پسپۆڕ بکردایە لە بواری میدیا، لە بواری یاسایی کە جێپەنجەی هیچ کەسانێکی پسپۆڕی تێدا نییە، بە پێچەوانەوە دوورە لە هەموو پرنسیپێکی شارستانیەت، دوورە لە هەموو پرنسیپێکی یاسایی. بە کۆی گشتی ئەم ڕێنماییانە پێچەوانەی دەقی یاساکانی یەک حەزەکەم یەک شتی تریش بڵێم بەدەر لەوەی کە پێچەوانەی یاسای خراپ یاسای کاری ڕۆژنامەنووسی ژمارە 35 لە 2007 دەرچووە. پێچەوانەی یاسای مافی بەدەستهێنانی زانیاریە هەر خۆی لەگەڵ ئەوە شابەرێکەوتنی هەیە بێگومان چۆن هەر حەزەکەم ئەوە ڕوون بکەمەوە بەشێکی ئەو ڕێنماییانە باوەڕ بکە لە ناو ڕێنماییەکانی تایبەت کە کە خەوێنراوە لە ئەنجومەنی وەزیران، دەمێکە یاساکە دەرچووە و کاری پێ نەکراوە و ڕێنمایی بۆ دەرچووە، بەشێکی هەر خۆی ئەو ڕێنماییانەیە، ئەگەر ئەم ڕێنماییانەی یاسای یاسای ببوورە مافی بەدەستهێنانی زانیاری جێبەجێ بکرێ، هیچ پێویستمان بەم ڕێنماییانە نییە بەڕاستی. یانی لە غیابی ئەو تەتبیقی ئەو یاسایە ئەمانە دەرەچن. کاک کاروان کەواتە چارەسەر چییە؟ ئێوە وەکو سەندیکا ڕۆڵتان چی ئەبێ بۆ ئەوەی بتوانرێت گفتوگۆیەک یان جەدەلێکی ڕووبەڕوو دروست بکرێت مەسەلە لەگەڵ وەزارەتی ڕۆشنبیریە بۆی تەعدیلی ئەتوانن تەعدیلی ئەو ڕێنمایانە بکەن خۆ یاسا نییە مەسەلە ئەوە یاسا ئەوە پرسیارێکە لەسەری هەموومانە هەیە بەس ئەوە بە یاساییەکان جواب بنەوە. بەس کە دەرچووە ئەم ڕێنمایانە 23 لەسەر 24 مانگ دەرچووە هی مانگی با بڵێین پێنج هەتا ئێستا ئێمە لە سلێمانی نزیکەی دوو بەرنامەی زۆر تێروتەسەل چوار سیمیناری گەورەشی لەسەر کراوە ئایا چی بکەین ئەکرێت با بڵێن تانەیەک لە تعلیماتەکە بین لە ڕێنمایەکە ئەکرێت مەسەلەن سکاڵا تۆمارکەین لەسەر وەزارەت ئایا ئەکرێت ئیمزا کۆکەینەوە ئەکرێت خەباتی مەدەنیان ئەمانە هەمووی option ن با بڵێن هەمووی لە دەرگایەن لیان ئەین لەم دەرگایانە بەڵام ئەوەی کە ماوەتەوە ئێستا قسەی لەسەر بکەین ئەوەیە بڕگەیەک لە بڕگەکان یا با بە تەحدید بڵێم مادەیەک لە مادەکان ئەوەی کە من ترسم لێی هەیە من بە بە پێی خیبرەی خۆم ئەم قسەیە ئەکەم ئەگینا جارێکی کەش ئەڵێمەوە دکتۆرە ڕێنمایی کە ڕێنمایی ژمارەیەکی ساڵی 2014 دەرچوو وەزارەتی ڕۆشنبیری ڕێنمایەکانی دەرکرد ئەو کاتەش مشتومڕێکی ئاوای خولقان بەڵام بەم بەم هەناسەی ئێستا نا بۆ لەبەرەوەی کاتە کەلێنێکی زۆر گەورە هەبوو ڕێنمایی نەبوو پەخش بە تێکەڵ ئەبوو بەسەر یەکە ڕادیۆ تێکەڵ ئەبوو بە هەمان شێوە تەلەفزیۆنەکان و frequency و بابرین ئەو چەپکەی کە ئەکە ئەو space انەی کە ئەکڕاو ئەفرۆشرا و ئەمانە ئێستا کێشەیەکی ئەگە بڕگەی مادەی هەشت گوێم لێ بگرن ئەوەی کە من زیاتر ترسمێ لەم مادەیە ئەڵێ لە کاتی دروستبوونی کێشە و گرفتەکان و پەنابردنەبەر یاسا و دەسەڵاتی دادوەری ئەم سیستەم و ڕێنماییە، ئەمەی کە ئێمە باسی ئەکەین بەرنامەکەی کاک زانا لەسەر ئەم ڕێنماییە، هاوشان لەگەڵ یاسای کاری ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان و یاسای مافی دانەر کە ساڵی 2017 ئەو یاسایەش دەرچووە مافی copyright ەکەی پێ ئەڵێن، مافە هاوسێکانی و ئەحکامەکانی تری گشتی دەبنە پێوەرێک بۆ بڕیاردان لەو پرسانەی کە دەچێتە بەردەم دەسەڵاتی دادوەری. من ترسم لەم مادەی هەشتە هەیە. وەکو؟ مادەی هەشت ئەڵێ ئەم ڕێنمایە وەک یاسا ئەڵێ هاوشان لەگەڵ یاسای کاری ڕۆژنامەوانی، کاری پێ ئەکرێت. ئێ ئێمە دڵمان بە چی خۆشە لەم هەرێمی کوردستانە؟ بە یاسای کاری ڕۆژنامەوانی دڵمان خۆشە. زۆر محاولە کراوە کە ئەو یاسای کاری ڕۆژنامەوانیە بچێتە ناو پەرلەمان و لەم سەرەوە بە پەڕ و باڵەوە لەو سەرەوە بە بێ پەڕ و باڵ بێتە دەرەوە. ئەمە ئەمە مەترسیە ئەمە هەموو ڕۆژنامەنووسەکان ترسی ئەمەیان هەیە. زۆر محاولە من خۆم سلە سێ کۆبوونەوەی ناو ئەنجومەنی با بڵێین لە پەرلەمانی کوردستان ئامادە بووم کە هێزێک هەیە دەسەڵاتێک هەیە شاراوە نییە بە ئاشکرا ئەتوانم دانە دانە ناوت بۆ بەرم کە ئەمانە ئەیانەوێ ئەو یاسایە دەستکاری بکەنەوە. یاساکە ڕێگەمان لێ گرتووە. ئێمەی ڕۆژنامەنووسان زۆر بە تونی وتوومانە هەرچۆنێک بێت لەگەڵ کۆنی یاساکە یا بە کۆنیەکەی ڕازین، بەڵام ئەوە چوارچێوەیەکی گشتییە بۆ بنەماکانی ئازادی وتن لە هەرێمی کوردستانا کە شانبەشانی وڵاتە دیموکراتەکان ئەتوانین ڕەفتار بکەین، ئەتوانین سنگی خۆمان دەرپەڕێنین. کە لەم سنگ دەرپەڕێنین یانی لەم دوو ساڵەی ئەخیری لێ بەدەرکە کە بەر لە پاشەکشاین، بەڵام کە تۆ یاسایەشت بەدەستەوە نەبێ ئێستا مەترسیەکەی من چییە؟ ئەڵێم ئەم ڕێنماییە ئەم ڕێنمایە هاوشانێکە بۆ یاساکە یاساکە دەستکاری ناکرێ ئەمە خۆی لە خۆیان دەستکاریە بۆ لە بەرەوەی لە بڕگەیەکی کەیا ئەڵێت مەسلی blacklist ەکە ئەڵێ لە ماوەی دو ساڵ ئەگەر پێنج سەرپێچی کرد ناوێت blacklist ەوە ئیتر بۆی نییە ئەو کەناڵە. سەرپێچەکان دیاری کراوە؟ سەرپێچی دیاری نەکراوە بە سەرپێچی و عادەتەن ئێمە خۆمان ئەزانین لە مادەیەکی تری سەرپێچەکانە هەنێکی زۆر مەعقولە سەرپێچەکان. هەنێکی پۆرنۆگرافیە مەسەلەن ترسە نازانم چیە تۆقاندنە تیرۆرە ئەمانە من بە مەعقول ئەزانم بەڵام کە یەتە سەر سەرپێچیەکان تەکنیکەکان و ئیلا ئاخری ئاخری زۆر دوور درێژ بە دراماکان کراوە یەکێک لە سەرپێچیەکان ئەمە ئەمە ئەو خاڵانەیە کە ئەوە ئەوە دکتۆر کاک کاروان مەسەلەن گرفتێکی زۆری دروست کرد بێگومان مەسەلەی دراماکە هەر لێرە لەگەڵ جەنابتان خۆمان هەر لێرە داواکاری گشتی سێ جار تا ئێستا من هەر سێ نووسراوەکم لە بەردەستە داواکاری گشتی تا ئێستا سێ جار داوای کردو کە دراما ڕابگیرێت نەکە دراما خۆم لەگەڵ کەناڵەکانە قسەم کردووە کاکە کە بەرنامەیەک لێ ئەدرێت هیچ نەبێت زاید شانزەیەک زاید هەژدەیە بخەنە سەری ئەگەر زانن کە کەلیماتی نەشیاوی تایە ئەگەر زانن کە سنگ و مەمکی تایە بکەوێتە دوای یانزەی شەوە وتوانە باشە هەنێ لە کەناڵەکان جێبەجێیان کردووە بەڵام کاتێکم زانیوە کە نیوەڕۆ لە دەوام سێرم کردو سەعاتێکی نیوەڕۆ پەخش ئەکرێتەوە هەر ئەو بەرنامەیە کە دوای یانزەی شەو ئێمە کێشەی زۆرمان هەیە دکتۆرە من ماوەی لەم پێش لەگەڵ تەلەڤیزیۆنەکان زۆربیان کۆبوومەوە لە سلێمانی وەک سەندیکا سێ جار چوار جار لەگەڵ ڕادیۆکان کۆبووینەتەوە ئەوەی کە زۆر کێشەی هەیە لە سلێمانی بە هۆی تۆبۆگرافی شارەکەوە ڕادیۆکانە تەلەفزیۆنەکانیش بە هەمان شێوە کەناڵێک داخرا هەمومان نەزانین باقەیەکی کڕی بوو فرۆشت بوویەوە کاتێکمان زانی کە جیازی کەناڵەکە کوژایەوە 20 کەناڵ لەگەڵ خۆی کوژایە بۆ لەبەرەوەمە وەک گەنمی جوتیارانی کڕی بێت باقی کڕیوە space ی کڕیوە ئەیفرۆشێتەوە بە دەستی دوو ئەمانە هەمووی کێشەن بورج ئەچێتە سەر یەک تۆ لە سیارەکەی خۆتا لێرەوە بڕۆتە خوار سلێمانی سێرەکی سێ رادیۆ چوار رادیۆ تێکەڵی یەکتر بێ ئەچێتە سەر frequency یەکتر لە هەنێ لە چاڵایەکانە رادیۆکان نامێنێت لە بیناکە ئەمانە کێشە دەبێ وەزارەت ئەمانە حەلکە ڕێنمایەکان بۆ ئەمانە جارێکی ئەڵێم باشە دروستە گونجاوە بۆ لەبەری ئەوان خاوەنی مەسەلەکەن. لە سەرەتای دوای ڕاپەڕینەوە وا بەش کراوە. ئەبێ وەزارەتی ڕۆشنبیری بەرپرس بێ لە ڕادیۆ و تەلەفزیۆنەکان و دەزگا میدیاییە زەبەلاحەکان. سەندیکای ڕۆژنامەنووسان بەرپرس بێ لە ڕۆژنامە و گۆڤار و وێبسایتەکان و بەرگری کردنەکە. ئیتر کە ئێمە ئەمە بەش کردو بەڵام ئەمە نەمانوتووە کاکی وەزارەتی ڕۆشنبیری. ئەوە باشەکانێتی مەسەلە ئیجابیەکانی مادەی هەشت یا ترسی یەکەم مادەی هەشتە. ترسی یەکەم مادەی ئەمساڵ مادەی هەشت هەر لە هەموو شتێکا هەر ئەمە مادەی هەشت لێرە کە یعنی خۆی لە خۆی مادەی هەشت بوات پێ ئەڵێ ئەڵێ ئەم ڕێنمایە شان بە شانی یاسای کاری ڕۆژنامەوانی ئەچێ بەڕێوە لە دادگاکانە بەڵام ئەوەی کە من بزانم لە دادگایە یاسا کاری پێکرێ بۆ لەبەر یاسا پەرلەمان دەنگی لەسەر ئەیە سەرۆکی هەرێم ڕاتەوە دەنگی لەسەر ئەیە یعنی شەرعیەتی ئەوەی کە پێڵێن شەرعیەتی شەرعیەتی پەرلەمانی لە قانونا هەیە لە یاسایە هەیە بەڵام لە ڕێنماییانی بەڵام لێرە مادەی هەشتەکە ئەمە ئەکرێ کەسێکی زۆر یاسایی، حاکمێک، دادوەرێک، داواکارێکی گشتی بێت لەسەر ئەو مادەی کە ترسە زۆرەکەی هەیە، ئەوانی کەش هەن هەنێکی لێرە و لەوێ ترسی هەیە. لە شوێنێکی کە بۆی نووسیون ئەڵێ ئەڵێ توندترین سزا داخستنی کەناڵە. داخستنی کەناڵ ئێمە یاساکاری ڕۆژنامەوانیمان هەیە ئەڵێ ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستانە ئازادە و هیچ کەناڵێک داناخرێت. سزا ئەدرێت بەس داناخرێت. ئەتۆ لێرە ئەڵێ ئەڵێ کەناڵ دائەخرێت. کەواتە لێرە جارێکی کە بەری یاسای کاری ڕۆژنامەوانی کەوتەوە. بە نیسبەتی ئەو ڕسوم و پارەی کە وەرئەگیرێت زۆر زیایی کردووە. یعنی کۆمەڵە گەنج بیانێ ڕادیۆیەک دروست کەن ئەبێت 10 ملیۆن بن و دوای 5 ملیۆنی تر بن و دوای ئەوەنەی کە بن و ئەوەنە بن کاروان عەفوەن بۆی ئەو شتە تێنەپەڕێ کێشەکە لە زیادبوونا نییە کێشەکە لەوایە فەرق و جیاوازی نەکرێ لە نێوان ئەو غەرامەی بۆ تەواوی دەزگاکان دەستنیشانەکرێ. ئەو دەزگا و میدیا و وێبسایت و ماڵپەڕانە بەڕاستی هەندێکیان لە ڕێنمایەکان کە یاسا دەرئەچێت ناکرێت نا من ئەوەی شامویەتەوە بەردەستیە مەسێ ئێمە بۆ هەموو وێبسایتێک 50,000 دینار پێشتر ئەوە کراوە کاک 50,000 دینار بۆ هەموو کەسێک وەرەگرین ئەگەر کەسێک بێ مەسەلەن ناسیاو بێ نەناسیاو بێ بۆ لەبەرەوەی وسوڵاتە ئەمە تۆ ئیجازەیەکی ئیتێ ئەو نیە بەڵام لە وەزارەتی ڕۆشنبیری 10 ملیۆن بۆ ڕادیۆیەک یان 5 ملیۆن یان نازانم بۆ بۆ ئەوەی کە چەند شار لە چەند شارا پەخشە وردەکاریەکانی باشە من ئەزانم یانی ئەو بەریەککەوتنە هەنێک تەخفیف ئەکا بەڵام خۆزگە پرس و ڕایەک بە چەند پارێزەرێ بکرایە پرس و ڕایە بە چەند ڕۆژنامەنووسێ بکرایە چەند ئەکادیمیەکیان بێنایە بیان وتایە کاکە ئەم مسودەیەمان هەیە ئەم ڕەشنووسەمان هەیە ئایا بیخەنە وەقایعەوە بیخەنە جێبەجێکردنەوە یان ڕێیەکی لەسەر کاک کاروان ئەڵێن وەکو ئەوەی تورکیا کە کۆتوبەندی میدیایی و وێبسایت و social media کە کۆتوبەند کراوە طبعا ئەوان لە ڕووی کولتوریەوە شتێکی تر ئەوە بەڵام لە ڕووی ئازادی ڕادەربڕینەوە ئەمە کۆپی ئەوەیە ڕاستە؟ کاکە زانا من زۆر تێبینیم لەسەر ئەم دوو ساڵەی ئەخیری خۆمان هەیە لە ساڵی 2020 لەسەر ئەم لەسەر ئەم مێزەی تۆ باسمان کرد وتوان لە دوو ساڵی داهاتووە ساڵ بە ساڵ خراپترە بێ بێگومان لە 22 راپۆرتەکەی وەزارەتی دەروی ئەمریکا ئێمە وەکو جیبۆتی و یعنی ئەو وڵاتی تەنزانیا و ئەمانە شوبهانوە ئەمە ئەمە خۆ پێشبینی ئەکەین ئێمە دوو ئێمە پێشبینی ئەکەین کە دەستێک هەیە لە هەرێمی کوردستان ئەیەوێت لەسەر چەپۆکێ با بە ناو دەمی ڕۆژنامەنووسەکان نەک دەسەڵاتی چوارەم هەر دەسەڵات نەبێت ئەگینا گەر ئێمە دەسەڵاتی چوارەم بووینایە لە هەرێمی کوردستانە بارودۆخی کوردستان ئێستا ئاوای لێ نەئەهات بکوژ و ببڕ نییە یعنی هەر کەسێک بۆ خۆی هەڵەسێ حکومەت و دەسەڵات و کەس ڕقیب نییە بەسەر کەسەوە کەس ناتوانێت میدیا ئەو ئەو سقلی جارانی نەماوە میدیای ئەهلی هەمووی بەداخەوە ئەڵێم هەمووی تەفروتونا کرا و کڕا و کڕێنرا و نازانم چی و ئێستا لە کاتێکی پاشاگەردانیا ئەژین ئێستا سەردەم سەردەمی وێبسایتی بان page ی بێدایک و باوک و بەرەڵایە پارێکی زۆری تیا خەرجەکرێت بە ئارەزوی خۆیان ئەمە ئەمە ئەمانە کۆتوبەندی بۆ دانراوە ئەمە هەنێکی هەنێکی گیراوەتەوە لێرە هەنێکی گیراوەتەوە بەڵام هەنێکی قسەکەی دکتۆرە زۆر ڕاستە هەنێکی دەسەڵاتێک دروستی ئەکات کە ئەو دەسەڵاتە نایەوێت دەسەڵاتی چوارەم بێ ناوێ ئێمە دەسەڵاتی چوارەم بین کە نەیهێشت ئێمە دەسەڵاتی چوارەم بین دەسەڵات نامێنێتەوە. دەسەڵاتی یەکەم و دووەم و سێیەم قەتعییە. ئەم سیانە دەسەڵاتی تەنفیزین، پەرلەمان و قەزا و حکوومەت. تۆ چیت هەیە ڕەقیب بەسەر هەر سێ دەسەڵاتێکی کەوە؟ میدیات هەیە کە دەسەڵاتی چوارەمە. کە میدیات نەبوو، ئەو سێ دەسەڵاتە تووشی گەندەڵییە بن. کە تووشی گەندەڵی بوون، وڵات بەم بەم دەردە ئەچێ کە کە چوو. دکتۆرە مەسەلە لە لە لەوەی کە زۆر گلەیی ئەکرا لە مەسەلەی هەندێ دراما هەندێ کەناڵ درامایان پێشکەشە کرد کە لەگەڵ عادەت و تەقالیدی کوردەواری ناگونجا. مەسەلەن کۆمەڵێک بابەتی ترس و تۆقاندن، مەسەلەن ئەوەی کە لە شەڕی داعشا بینیمان، هەموو ئەوانە ینی پێوەری نێودەوڵەتین ئەمانە بۆ خراپن مەسەلەن یان ئەوانە تەنها بۆیە دانراون ئەوانی تری پێدا پۆشرێ. بەڵێ من وەکو لە سەرەتای ئاماژەم پێکرد من ئەم ڕێنماییە ڕەت ناکەمەوە و لە دەست پێشخەری قسەکانیشما ئاماژەم بەوە کرد کە هەندێک خاڵی گرنگی تێدایە کە دەتوانێت سوود بە ڕەوشی ئێستەی میدیاکان بەڵێ بگەیەنێت بە تایبەتی لە مەسەلەی دراماکانە وەکو ئاماژەم پێکرد بەڵام بەدەر لەم ڕێنماییانە چەندین جار بەڕاستی. دانیشتنی زانستی و کۆنفرانسی زانستی لەلایەن کەسانی پسپۆڕ و زانکۆکانەوە ئەنجام دراوە لەسەر کاریگەری خراپی ئەم درامایانە. لەگەڵ بە هاوبەشی و بە دەستەجەمعی لەگەڵ سەندیکایە، هەر لەگەڵ خودی وەزارەتی ڕۆشنبیرییە، ئەم بابەتە چەندین جار قسەی لەبارەوە کراوە و مەترسییەکانی خراوەتە ڕوو کە بەشێکی تێکدانی شیرازەی کۆمەڵگە لەلایەک و شیرازەی خێزان لە دەرەنجامی ئەو درامایانەوەیە، هەر بەشێکی زۆری کێشەکانی دادگا بڕۆڵێ لە دەرەنجامی دراما تەلەفیزیۆنەکانەوەیە لە پاڵ تەکنەلۆجیادا ڕۆڵی سەرەکی ئەگێڕێ، بەڵام بەڕاستی. جۆرێک لە شپرزەیی پێوە دیارە ئەم ڕێنماییانە، بەوەی کە من دووبارەی ئەکەمەوە ئەم ڕێنماییانە کاری دەستەیەکە کە پێی ئەوترێ ئەنجوومەنی باڵای ڕۆژنامەنووسی کە چەندین ساڵە لە بیدایەتی 2010 وە هەتاوەکو ئێستەی لەگەڵا بێ پسپۆڕانی بواری میدیا لە هەوڵی دروستکردنی دەستەیەکی سەربەخۆدان کە ئەم دەستەیە پشت بە یاسای نوێ ببەستێ و ڕێنمایی نوێ لە ڕێگەی بەڵگەنامەی شەرەفەوە بۆ دەزگاکانی ڕاگەیاندن دەربکا، بۆیە بەدەر لەم ڕێنماییانە ئێمە سەرەتا پێویستمان بەوەیە، ئێمە پێویستمان بە دیسانەوە ڕێکخستنەوەی میدیای کوردییە، ئێمە پێویستمان بەوەیە کە ڕۆژنامەنووسان ئاشت بکەینەوە لەگەڵ پرنسیپە ئیتیکییەکانە، ئاخر لۆژیک نییە بەڕاستی پرنسیپی ئیتیکی لە چوارچێوەی ڕێنماییدا ئاماژەی پێ بکرێ. ئەمە جگە لەوەی بەڕاستی باسمان لە کاریگەری خراپی بەشێک لە ماڵپەڕە ئەلکترۆنییەکان کرد کە لێرە ئاماژەی پێکراوە بەوەی کە زۆر جار دەبێتە هۆی نانەوەی پشێوی. حەزەکەم لەسەر ئەوە تخوا هەڵوەستەیەک بکەم کە باسی ڕێکخستنەوەی ئەم میدیا ئەلکترۆنیە ئەکا. بەڵێ وەڵاهی ئێمە پێشەوەی باس لە ڕێکخستنەوەی میدیای ئەلکترۆنی بکەین خودی حیزبەکان یەک دنیا لێشاو ئەتوانم بڵێم پەیجی بێ خاوەنیان هەیە. ڕقابەیان لەسەر نییە ئەوە کاک کاروان ئەتوانێ بەڕاستی وەڵام بداتەوە چۆن تۆمار بکرێ کە شوناس و کە نازنامەی ئەم پەیجە دیار من معلوماتێک ئەمە شتێکی مەحاڵە بەڕاستی خودی خۆیان support ی ئەکەن هەر ئەمانە ڕابوەستێنە ئەو فەوزا زۆرەی ناو میدیای ئەلکترۆنی کەم دەبێتەوە. من پرسیارێک بە مەعلوماتەوە ئەکەم مەسەلەن مەعلوماتەکە ئەوەیە ئێستە بۆ نموونە ئەتواندرێ لەگەڵ مێتایە ڕێکەوی لینکە پارێ ینی پارێ دەیتێ بە پارە ئەمە میشە بە پارە ئەکرێ بابەتێکی سەرمایەداری یان چوارچێوە. بێگومان بزنسە علاقە بە میدیاوە نییە. هەر page ێک کە support ی لەو بقعە جوغرافیایە نەبوو ئەتوانرێ مێتا بیخاتە black list ەوە ئەمە بە ڕێنمایی و شتی هیچی پێویست نیە بەڵام هەیە ئێ خۆ ئەو page انەی کە ماڵوێرانی دروست دەکەن کە جنێو بەوە دەن کە ئێستا من ئەکەن بە ئەهریمەن و ئەشمکەن بە فریشتە لە یەک کاتا ئەم page انە خۆهی من نین خۆهی تۆ نین کاک کاروانی نین حزبە گەورەکانن باشە بەشێکی زۆریان هی مەسەلەن page هەیە businessman ەکان بەڵێ ئەمانە ئەو ڕێنما ئەیان گرێتەوە خۆ دڵنیام لای کاک کاروانیش تۆمار نین. ئێمە لە حیزب دەرچووین. ئێمە ئێستا کێشەیەکمان هەیە بەشێکی زۆری ئەم page انە هی تاکە کەسن لە ناو حیزبەکانە. ئێمە لە میدیای حیزبی دەرچووین، ئێستا ئەوەی کە کێشەی دروست کردووە میدیای تاکەکەسییە بەڕاستی، ئەمانەن زۆر جار کۆنتڕۆڵکردنیان زەحمەتە، بەڵام سەبارەت بەڵێ بەڵام بۆی وەڵامت بەمەوە تێنەپەڕێ سەبارەت بە کۆمپانیای مێتا کە خاوەندارێتی بۆ نمونە فەیسبوک ئەکا هەر بۆ خۆی کۆمەڵێک دەستەواژە و بابەتی وەکو هێڵی سوور ئاماژە پێکردووە توندوتیژی دژی مناڵ بەڵێ دژی ئاژەڵ و هەروەها تیرۆر بۆیە ئەمەش زەحمەت نییە ئەگەر بتەوێت ڕێکەوتن لەگەڵیا بکەیت. بەڕێز دکتۆرە بۆ نمونە ئێستا page ی ئێمە page ی دەزگای میدیایی ئێمە ئەتوانن بە page ی بەنگلادیشی سزای ئەخەنە سەر 10 سزا پێ سزای ئەخەنە سەر بە ململانێی حزبی هەڵبەت لەبەرەوە ناکەیمە لە ئیتیک دەرچوین ئێمە خۆمان چوارچێوەیەکمان هەیە دەزگای میدیایی کوردسات مستحیلە مەسەلەن لە کۆمەڵی عادەت و تەقالید لە مەسەلەی تەشهیرکردن مەسەلە شکانی شەخص بیکەیت بەڵام ئەو دێ لێتەدا باشە بۆ ئەمە ئێمە من ئەزانم ئەوە لە کوێژ ئەکرێ بەچی ژەکرێ بۆ پارێژەکردن بە کاکاروانم و تۆ کاتی خۆی گەر گفتوگۆکەت بیر بێ. بۆ ناتوانن لەبری ئەو ڕێنمایانە بێن ئەم page انە بەڵێ منیش ئاماژەم بەوە کرد شخصیانە کە بەڵێ بەڕاستی کۆمەڵێک میکانیزم هەیە لە دەرەوەی ڕێنماییە و هەر زۆر زۆر ئاسانە جێبەجێکردنی هەر ڕێژمەکەوە لەگەڵ کۆمپانیای مێتایە باشە ڕێژمەکەوە لەگەڵ بەڵێ ئەتوانی ئەم شتە خود لە سەرەتا لە دەستپێشخەری کەسیەوە دەبێ لە دەستپێشخەری حیزبەکانەوە ئەبێ با واز لەو فەوزایە و بەس واز لەو ڕەشبەڵەکە بێنێ کە لەناو میدیای ئەلکترۆنیا دروستی کردووە و خەڵکی ئاسایی چاویان لێ ئەکا. وەستاندنی ئەم جۆرە. ئەکاونتانەی fake انە با بڵێین کە هەواڵی ساختە و پڕوپاگەندە و بە شێوەیەک هەواڵ و زانیاری بڵاوەکاتەوە کە لەلایەک پشێوی و لەلایەک دابەشکردنی شەقامی کوردی لێ ئەکەوێتەوە، با جارێک ئەم هەڵمەتە چەواشەکاریانە ڕابگرن و ئەم page انە واز لێ بێنن، ئەمە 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 توانی بڵێی دەستپێشخەرییەکی سەرەتاییە، ئەمە زۆر گرنگە بەڕاستی. ئێمە باسمان لە بەرتەسککردنەوەی بۆچی؟ لەبەرئەوەی باسمان لە بەرتەسککردنەوەی ئازادی ڕادەربڕین کرد کە بۆ خۆی ئەم ڕێنماییە پاڵپشتییەکی زۆر بەهێزە بۆ ئەوەی کە ئازادی ڕادەربڕین و ئازادی ڕۆژنامەگەری بەرتەسک بکاتەوە. ئێستا ئەزانم ئەڵێی چی، ئەڵێی بە خراپی بەکارەهێنرێ. نا، بابەتەکە لەوەیە مەسەلەن ئێستا من لە ماوەی ڕابردووە چەند هاواری هەموو خەڵک بوو، کۆمەڵی خەڵک گیرا خرانە سەر چوارچێوەی یاسای تیرۆر و ینی تەنانەت وڵاتە ئەوروپیەکانیش بوو بە ماکێک و لەکەیەک بۆ ئەمەیە زۆربەی نەکردنە ڕێنماییش هەبوو یاساکانیش تریش لە دەرەوەی یاسا بوو بەڕاستی ئەم ڕێنمایە ماڵوێرانی هەر هەر support ی ئەو جۆرە حاڵەتانە ئەکا بەڕاستی یەعنی ئێمە شتێکمان هەیە ئێستا کە خەڵکی نیگەران کردووە ئەویش کامێراکانی چاودێریە لە شەقامەکانا دانراوە نەسەن ئەم ڕێنماییانە ڕۆڵی کامێرەکانی چاودێری ئەگێڕێ بەڵێ point to point ەکە هەم بۆ هەم بۆ دەزگاکانی ڕاگەیاندن هەم بۆ ڕۆژنامەنووسان تەبعەن بۆ هەمووی نا. ئینجا کێشە سەرەکیەکە ئەوەیە ئێمە کۆمەڵێک ڕێکخراوی نێودەوڵەتیمان هەیە کە ساڵانە ویستم ئەوە بڵێم ئەمانە چ کاریگەرییەکیان هەبێت هەر زۆر زۆر خراپە ئینجا هەر ناڕاستەوخۆ پێت بڵێم ئابڕووشمان ئەچێ ئەوە کاک کاروان ئەتوانێ پشتڕاستی قسەکانم بکاتەوە هەمیشە ساڵانە لە ناو ڕاپۆرتەکانیانە باسی خراپی ڕەوشی ئازادی ڕادەربڕین ئەکەن چ پراکتیزەکردنی بە شێوازێکی ناتەندروست چ بەرتەسککردنەوەی لەلایەن دەسەڵاتەوە ئەی ئەمجارە ئەم ڕێنماییانە ببینن چی ئەڵێن. بۆیە ئەکەوینە وەکو ئەکەوینە ئەکەوینە دوای جیبۆتی و سۆماڵ و ینی زۆر چی دروستەکە کا کاروان ینی ئەگەر بێت و ئەوان قەناعەتی خۆیان وایە مەسەلەن ئەوەی کە بیستبێتت ئەڵێن ئەتو ئەمانەوێت چی لە کۆمەڵگا بکەیت چی لە ڕەوشی ئازادی ڕۆژنامەگەری بکەیت. ئێمە پێشتر بە ئێمەیان وت مێرگە سەوزەکە. ئەگەر هەموو بینەر بیری بێت کە راپۆرت لەسەر کوردستان دەرەچوو بە تایبەتی لە 2005 بۆ 2012 و ساڵانی کە جەنابی مام جەلال سەرۆک بووە لە بەغا ئازادی مەسەلەن میدیای ئەهلی هەبووە، ڕۆژنامەنووس ئازاد بووە، یاساکان دەرچوون، ڕۆژنامەنووس نەئەگیرا، یعنی وامان ناو بوو. بەڵام 20، 21، 22 ئەم سێ ساڵەی ئەخیر لەگەڵ کابینەی نوێ بەداخەوە ئەڵێم هەموو جار گوتومان لەگەڵ کابینەکەیە هەستمان کرد کە لە دیباجی بەرنامەی باوڕین حکوومەتی نوێە باسی ئازادی ڕا دەربڕینی تیا نەبوو. دوای ئەوەش 72 ڕۆژنامەنووس کە بەسەر یەکەوە گیران لە ڕاپۆرتی 2022 CPJ و AFJ و هیومان ڕایتس وۆچ وەزارەتی دەرەوەی ئەمریکا کە باس ئەڵێ لە هەرێمی کوردستانە ژینگە لە بار نییە کە باس لە ژینگە ئەکا ژینگەکە بە عام ئەڵێ بەڵام بەداخەوە ینی ئەم بۆ ویژدان و بۆ مێژوو ینی ژینگەی سلێمانی زۆر جیاوازە لەگەڵ ژینگەی هەولێر و ژینگەی دهۆک. ئەو 72 ڕۆژنامەنووسە کە بە زۆر اعترافیان لێ وەرگیراوە لێ دراون و هەڕەشە کراون و کارتی نازانم یعنی زخوتاتی زۆر بەکار هاتوو بەرامبەریان ئەمانیان هەموو وەک خاڵ باس کردووە دانە بەدانە هەر ئەم ساڵیش نا ئەین ساڵی 22 نا ساڵی 21یش بێنەوە سەر ڕێنمایەکانی خۆمان کاک زانا ئەم ڕێنمایانە من تەشبیهەکەم بە مێرگێکی جوان باش بەڵام لەناو ئەم چیمەنە سەوزەیە لغم دانراوە تو ئاگات دێنێ پی پیانە تەقێتەوە پیاتا لە مادەی یانزەیا بڕگەی دوو، بۆردێک دروست ئەکرێت کە لە فڵان و فڵان و فڵان و فەرمانگەی میدیا و زانیاری بۆ جێبەجێکردنی ئەم ڕێنمایانە. ئەی کاکی برام، میدیا چاودێرە بەسەر حکومەتەوە نەک حکومەت چاودێر بێت بەسەر میدیاوە. عەکس بۆتەوە. ئەمە لێرە ئەم خاڵە ئەم خاڵە قوڵ یعنی قوڵ قوڵ بیری لێ بکەیتەوە سفر هیچ بەدەستەوە. قەیناکە سەڵە وەزارەتی ڕۆشنبیری و لاوان، وەزارەتی ناوخۆ، وەزارەتی گواستنەوە و گەیاندن، سەندیکای ڕۆژنامەنووسان، فەرمانگەی میدیا و زانیاری کە من یەک دنیا پرسیارم لەسەر ناوەکەی و ئیشەکەی هەیە بۆ جێبەجێکردنی ئەم ڕێنمایە دروست ئەم ڕێنمایە دروست دەکرێت نەخێر کاکە ڕێنمایی ئەبێت ئەبێت تۆ لەژێر چاودێری ڕێنمایەکانی ڕۆژنامەنووسانە بیت ئەمە ئەم کێشانەیە جنا وردەکاریەکان کە تۆ باسی دانانی بورجێ بکەیت و غەرامی ئەوە نەوە ئەمانە واریدە ئەکرێ مناقەشە بکرێت ئەکرێ ڕسوم کەم کرێتەوە زیاکرێ ئەکرێ مەسەلەن تەیفی تەرەدودی بۆ مانگ دەست کرد و بۆچی و بۆچی بۆچی ئەمانە هەمووی قابلی مناقەشەن بەڵام کە تۆ لێرەیە بۆردێک دانرا ئەم بۆردە تۆی ڕۆژنامەنووس منی ڕۆژنامەنووس کەوتینە ژێر هەیمەنە و دەسەڵاتی ئەم بۆردەوە، کەواتە دەسەڵاتی چوارەمی چی؟ یانی حکوومەت بوو بە چاودێر میدیا و زانیاری فەرمانگەیەک نازانم سەر بە حکوومەتە سەر بە ئەنجومەنی وەزیرانە سەر بە دەوڵەتە سەر بە چییە ئەمە ئیشی ئەوە نییە کە چاودێری میدیا بکات ئیشەوەی تەنزیمی میدیا بکات بێگومان بەس لێرە چاودێری میدیاکە ئەمە من سێ لوغمەم دەستنیشان کردووە لەم ڕێنمایانە ما باقی ئەمانە ئەوانی کە لێرە و لێشتی خراپ نین. ڕێنمایی یانی کە ڕێنمایەکان عادەتەن هەموو هەموو وەزارەتیش ڕێنمایی بۆ خۆی دەرەکە بەڵام لە خاڵێکە لەگەڵ دکتۆرە یەک ناگرینەوە کە ئەو باسی دانانی ئەنجومەنی باڵای میدیاکە ئەنجومەنی باڵای میدیا بۆ وڵاتێکی بێت بۆ شوێنێکی بێت کە یاسای نەبێت. ئێمە خاوەنی دوو کۆڵەکی زۆر باشین لە یاسایا. بەڵام کاک کاروان چەند نمونەی وڵاتان تێمێ و یاسای بەهێزیان هەیە و خاوەنی ئەو ئەنجومەنەشن. بۆیە من ئەزانم جەنابت بۆ ئەو قسەیەکەی لەبەرئەوەی سەندیکا ئەیەوێ ئەو ڕۆڵە بگێڕێ سەندیکا ناتوانێ ئەو ڕۆڵە بگێڕێ کاک کاروان. لە وڵاتێکی وەکو عێراقا هەیئەی ئیتسالات هەیە، شەبەکەی ئیعلام هەیە، مەجلسی ئومەنا هەیە، ئەمانە هەموو ئەرکەکانی میدیایان بەسەر خۆیانە دابەش کردووە. ئێمە لێرە وەزارەتمان هەیە و سەندیکا. ئەم ئەنجومەنەی کە تۆ باسیەکەیت مەجلسی ئومەناکەی عێراقە. بەڵام ئەو دوو یاسای کە ئێمە هەمانە ئەگەر جێبەجێ بکرێت یاسای ژمارە 35ەکەمان بە شێوەیەک نووسراوە کە یعنی بە بێ ئەوەی تۆ بە خۆت بزانیت ئازادیت بۆ فراهەمەکە یاسای بەدەستهێنانی زانیاری لە کەم وڵاتی دیموکراسیا یاسای بەدەستهێنانی زانیاری هەیە یاساکەمان هەیە ڕاستی جێبەجێ ناکرێت لێرە و لێ بەڵام یاسایەکمان هەیە سەرۆکی هەرێم دەستی ئیمزای لەسەر کردووە پەرلەمان دەنگی لەسەراوە کۆکراوەتەوە دەنگی خەڵکی لەسرە تۆ ئەمانەت هەیە چ پێویستت بە ئەنجومەنێکی باڵای میدیا هەیە کە شش کەس حەو کەس دابنێن ئەم شش حەو کەسە من و تۆین من کاڵێم من یعنی من لە خۆمە دەست پێەکەم بۆی لە تۆ دەست پێ نەکەم من ئەڕۆمە ئەو ئەنجومەنە من خازێ ئەم بۆ هەنێک هەنێک دە تەسیراتی دەرەوە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن خۆ کۆمیسیۆنی بێلایەنی باڵای هەڵبژاردن ئەندامەکان جێگۆڕکێیان پێ ئەکرێ ئەندامی سابت نین. ئەوەتەی من کار لە ڕۆژنامەنووسی ئەکەم و بوومەتە پسپۆڕ لە بواری ڕاگەیاندنا چەند فەیسێکن لە ناو سەندیکایە ئەم شتە لە ناو ئەنجومەنە بوونی نییە بەڕاستی. ئەنجومەنی باڵا دروستبوونی دەوڵەتێکی دیکتاتۆری بەرپرسیارێتی ئەو ئەنجومەنە ئەو دەستەیە جیاوازە لە بەرپرسیارێتی سەندیکا ئەو کەسانەی کە ئەو ئەو دەستەی کە هەڵدەستێ تخوا کاک کاروان یارمەتیم بە ئەو دەستەی کە هەڵدەستێ بە ڕێکخستنەوەی پرۆسەی میدیا ئەبێ دەستەیەکی سەربەخۆ بێ بەڕاستی ئەمە نە کاری وەزارەتە نە کاری سەندیکایە ئەم شتە یەکلا کراوەتەوە. ئەتوانێ ئەندامی تێدا بێ بەڵام سەرپەرشتیارەکەی سەندیکا نەیکا وەزارەت نیکا کۆمەڵێک کەسانی پسپۆڕ کۆمەڵێک کەسانی بێلایەن ئەندامی هەبێ سەندیکا. تۆ ئینتیمایەکت هەیە لەوانەیە لەگەڵ ئینتیمای زانایە یەک ساڵە ئەندامێتیم درێژ ناکرێتەوە کەسێکی تر دەگۆڕدرێ. من 30 ساڵە کار لە میدیایەکەم ئێستاش ئەگەر بەدوای خەڵکی بێلایەنا بگەڕێین خەڵکی بێلایەنمان دەست ناکەوێت. ئاخر بۆیە ئەم ئەم ئەگەر ئەم ڕێنماییانە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان باشترین نمونەیە کە بە پێنج دەنگ کە یاسای بۆ فەراهەم کرا پێشێلی یاسای بۆ کرا خۆ ئەبێ ئەبێ بە حسابی ئەنجومەنی دادوەری بێلایەن دەست ئەو ڕێنماییانە ئەگەر ئەمە ئەمە گرفتێک نەبێ. ئەو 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 ئەنجومەنە ئەبێ کەسانی پسپۆڕی تیابێ ئەو ڕێنماییانە گەر کەسانی ئەو ئەو ڕێنماییانە ئەگەر کەسانی پسپۆڕی بواری میدیا و یاسایی دایان بڕشتایە ئێستا جەنابت ئەو پرۆگرامەت لەسەری نەئەکرد. باشە خۆ ئەکرێ ئەمانە نوکتە سەری دێ. ئەمە یاسایەکیشمان نییە خۆ بیرت نەچێ یاساکە سێ جار چوار من خۆم هەر لەسەر یاساکە نازانم چۆن کاتە تەمەنت چەند بوو هەر لەسەر یاسای کاری ڕۆژنامەوانی سێ چوار وتارم بە کوردی و بە عەرەبی لەسەر نووسی هەتاوەکو بڕگە بۆ بڕگە دەستکاریمان ئەکرد هەتا گەشتە ئەو قۆناغەی کە ئیتر یعنی بە کەڵکی ئەوە ما کە ڕەفز نەکرێتەوە. ئێستا ئێوە دەستەیەکیش نەبن وەکو وەکو ئەکادیمی وەکو ئەکادیمستێک قسەی خۆتان کردووە وانیە؟ بەڵێ بەڵام گرنگ بوو لێرەیا پرس و ڕامان پێ بکرایە. نەک لە دوای ئەوەیە. ئێ ئەمە ئەمە کارەساتە. ئەمە کارەساتە. ڕۆژنامەنووسان یەک دانیشتن چووە لەگەڵیان دانیشتووە ئەویش وەکو پرسە گورگانە لە کوردیا پێڵێن پرسە گورگانە هەر ئەوەنەیە دوای ئەوەی تر ئەوان خۆیان چیان کردووە بەڵام دکتۆرە وازحە فەرمانگەی میدیا و زانیاری ئێستا باڵی کێشاوە بەسەر میدیای هەرێمی کوردستانە ینی بۆ مۆڵەت بۆ با بڵێن تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ وەرگرتنی سەحی شین و دار و بەرد و هەموو شتێک فەرمای میدیا و زانیاریە بێ ئۆکی وەرگێ میدیا و زانیاری ینی بۆ بەڕقی بەسەر میدیاوە لە کاتێکا ئەوەی کە پێم وتی بە یەک جملە مفیدە ئەبێت حکوومەت خازع بێ بۆ چاودێری کەناڵەکان و ڕۆژنامەنووسەکان نەک ئەو بێ بە چاودێر بەسەرەوە سفر هیچ بەدەستەوە یعنی ئەمە کورتی پرۆگرامەکە ئێستا دۆخێکە زۆر ڕووی لە شڵەژانە. بەڵێ بۆچی ڕووی لە شڵەژان کردووە؟ ئەم جارەیان پاڵپشتی قسەکانی کاک کاروانەکەم بۆچی ئەوەی ئازادی ڕۆژنامەگەری بەڵێ بێگومان بۆچی بۆچی میدیا ناتوانێ میدیا نەک بەهۆی ئەم ڕێنماییانەوە با ئێمە ڕاشکاوانە قسە بکەین نەک بەهۆی ئەم ڕێنماییانەوە ناتوانێت ڕۆڵی چاودێڕ بەسەر سێ دەسەڵاتەکەی ترەوە بگێڕێت بەڵکو هەر نەیتوانیوە ڕۆڵی چاودێری بگێڕێ نە لە ئێستادا نە لە ڕابردوودا. ڕابردوودا نە لە داهاتوودا، ئەمە شتێکی مەحاڵە، من ڕاشکاوانە ئاماژەی پێ ئەکەم. بۆچی؟ لەبەرئەوەی میدیا ڕەنگدانەوەی واقع و بارودۆخی سیاسی و ئابوورییە. تۆ بارودۆخی سیاسیت خراپ بێ میدیاکەت لە کوێ باشە بێ؟ ئابووریەکی سەقامگیرت نەبێ لە کوێ میدیاکەت باشە بێ؟ بۆیە میدیا پاشان شتێکی ترمان هەیە ئینجا هۆشیاری خەڵک ئێمە بەڕاستی پەروەردەیەکی میدیایی لاوازمان لەناو خەڵکدا هەیە، هۆشیارییەکی لاوازمان هەیە سەبارەت بە پرسی میدیا و میدیای ئەلکترۆنی. سەردەمێک کە هاوڵاتی و لڤین و ئاوێنە لە شاری سلێمانیا دەرەچوو، مەسەلەن لەگەڵ دەرچوونی هەر عەدەدێکا حەرەکەیەکی سیاسی تەوژمێکی دروست دەکرد، بۆ ئەمە چاودێری نەبوو؟ بەڵام بە مەبەست. بۆ کەم غەڕامە کران، کەم تووشی گرتن و کوشتن و لێدانە بوونەوە. بەڵام میدیا ڕۆڵی هەبوو. مەسەلەن ئێمە لێرە بەرنامەی دەسەڵات چوار هەتا لە کوردسات نیوزیش بەرنامەمان هەیە کاریگەری بەسەر هەم هەندێک شتی حزبی هەم تەنانەت حکومیشەوە هەیە. بێگومان کاریگەری ئەبێ لەبەرئەوەی میدیایە ڕای گشتی دەوروژێنێ، میدیایە شەقام دەجوڵێنێ. ئێستا بەینی میدیا و بەینی سۆشیال میدیا کەلێنێک دروست بووە لە بینی ڕۆژنامەنووس و ئەوەی کە خۆی بە ڕۆژنامەنووس دەزانێت کەلێنێکی کە دروست بووە لە بینی دادگای ڕۆژنامەنووس و دادگای تلیا کێشە کەلێنێک دروست بوو یعنی ئێستا ئەم پاشاگەردانی کە من بەدەستیەوە ناڵێنم تۆ لەوانەیە دەزانانی من بەیانی ڕۆژ دەبێتەوە خەریکی چی مەتاوکو ئاگادارم بەرپرسیارێتی جەنابتان بەڵێ باشە 250 کەناڵ هەیە کە نووسینگە و کەناڵ بن لە سلێمانی مۆڵەتیان هەبێ بەڵام بە سەدان و بە هەزاران page ی سێبەرت هەیە ئەم page ە کێشت بۆ دروستەکە. ئێستا حەب و دەرمان ئەفرۆشن تیایە کاکە یعنی من سکاڵام بۆ هاتووە ئەڵێن کاکە لەم page انەیە بە مادەی هۆشبەرەوە دەستەدا لەسەر قورئان بۆ قورئانە بۆ قورئانە ئەمانە کێشەکانی ئێمە من ناڵێم کەلێن هەیە من ناڵێم کەلێن هەیە لە بینی سۆشیال میدیا و میدیا من ئەڵێم قەیران هەیە من ئەڵێم قەیران هەیە بۆچی قەیران هەیە لەبەرەوەی سۆشیال میدیا ئێستا بۆتە سەرچاوەی هەواڵ و زانیاریەکانی میدیا. ئەمە کێشەیە. بەخوا بووە، بەخوا وا بووە، چەندین نموونەی زیندوومان هەیە. ڕای گشتی دروست ئەکا، شەقامت بۆ ئەجوڵێنێ، بەڵام کاک کاروان چەندین تەلەفزیۆنت هەیە هەواڵی سۆشیال میدیا ئەوروژێنێ، ئەیکاتە بە مانشێتی هەواڵە سەرەکیەکان. باش ئێستا من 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 ئەوە ئەوە کۆکەمەوە لە پرسیارێکا بۆ هەردوو بەڕێزان پێتان وایە تێگەیشتنێک هەیە و ئەو تێگەیشتنە ئێستا خەریکە تەنفیز ئەکرێ لەسەر ئەوەی کە ئازادی ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستانە چێتە دۆخێکی زۆر زۆر خراپەوە پاشەکشێکی زۆر خراپەوە ڕێنماییانە. جگە لەوە پێشەوەش پێشەوەش بە هەمان شێوە چەندین نموونەی زیندوومان هەیە. ئاخر شێروان شێروانی تا ئێستا لە سجنە کەس کەس توقیفی توقیفی 700 ڕۆژە لە توقیف ئەی ئەو ڕاپۆرتانە بۆ ناڵی کە ئەچێتە بەردەستی کاک کاروان و سەندیکا کاک کاروان تۆش کۆچی لەسەرەوەی کە لە پاشەکشێ گەورەیە و و ئەمە ئەقڵێتێکی و ئیشی لەسەرەکا و بەرەو داخست داخستنی ژینگەکە بەرەو بەڵێ بەرەو وێرانکردنی ژینگەی میدیایی ئەمە پرسیارێک پرسیاری ئەخیرم ئەوەیە لە ڕووی نێودەوڵەتیەوە ئەمە ماڵوێرانێکی تر بۆ هەرێمی کوردستان دروست ناکات؟ ئەمە دەبێتە هۆی ناشرینکردنی و ئەبێتە هۆی نیشاندانی وێنایەکی ناشرین و نەشیاو سەبارەت بە ڕەوشی ڕاگەیاندن لە ئێستادا کە سەردەمی تەکنەلۆژیایە و دێموکراسیش ئەخاتە ژێر پرسیارەوە. ئەمە جگە لەوەی کە ئێمە بەڕاستی تەنیا ئێمە نین کە ئەبێت بەرهەڵستی بۆ ئەم ڕێنماییانە بکەین وەکو ڕۆژنامەنووسان و کەسانی پسپۆڕ و ئەکادیمی، بەڵکو دواجار ئەمە پەیوەستە بە پرۆسەی دیموکراسییەوە، پێویستە ڕای گشتی لەسەر بوروژێ. شتێکی تر کە زۆر جار نەنگی دروستەکا، ئێمە ئەو یاسا باشەی یاسای مافی بەدەستهێنانی زانیاریمان هەیە بۆ جێبەجێ ناکرێ؟ لەبەرئەوەی تا ئێستا من فشارێکی فشارێکی میدیایم نەبینیەوە، فشارێکی ڕۆژنامەنووسانم نەبینیەوە، بۆ ئەمەش ڕاستە فشار هەیە، ڕاستە بەرهەڵستی هەیە، بەڵام بەڕاستی ڕۆژنامەنووسان لێی بێدەنگن، وەکو پێویست بەرهەڵستیان نەکردووە. کاک کاروان دوا سەرنجی بەڕێزتان. من دوا سەرنجم زۆر سەرنجی خۆم بە ئاشکرا وتووە، زۆریش کێشەی بۆ دروست کردووم ئەم سەرنجەم. هێزێک هەیە، ئەم هێزە شاراوەیە و شاراوەش نییە، وا ئەکات کە ڕۆژنامەگەری، میدیا و دەسەڵاتی چوارەم لە هەرێمی کوردستان لە پاشەکشایە بێت. یانی ئەمە بە دەستی ئەنقەست وایە، ئەگینا وەکو سەردەمانێک بووە مام جەلال حوکمی کردووە و دەسەڵاتی هەبووە، ئەمە وا نەبوو. دوو، کۆمەڵێک ڕۆژنامەنووس هەیە لێرە و لێ بۆ ئەم سەفارەت و ئەو قونسولەت و ئەم دەسەڵات و ئەو دەسەڵات شتێک ئەکەن کارێک ئەکەن کە بە هەموو شێوەیەک لە شێوەکان حاڵەتێک دروست بووە کە ئێمە نەتوانین ئێمە نەتوانین ئەوەنە ڕاستگۆ بین لەگەڵ خۆمانە. با ئەوە شەفاف شتی میدیایی نەبوو ئەمە شەفاف بێ. شەفاف بێ. با ئەمە شەفاف پێی بێ. ئەڵێن لە کوردیا وازان پێی ئەڵێن جاڵجاڵۆکە شتێکی نا، ئاوا. قاروچەیەکی بچکۆلانەیە. هاتە سەر هاتە سەر دکتۆرە مێزەکە. مەترسێ هەموو شتێ آه. پارێزراوە. ئەها ئێمەی من ئافرەتان خەمی زوو سەرنجمان ئەچێتە سەر ئەو نا من شتە. خەمی تۆم بوو چونکە وتم هاوارێکەکەی دوای. زوو بە ڕێنمایەک ئەمەی داپۆشی. ئەرێ وەڵا. باشە. خاڵی دووەم ئەوەیە کە بەڕاستی دەستێوەردان هەیە. سەفارەت و قونسوڵیەکان ڕۆڵێکی خراپ ئەبینن. ڕۆژانە دیموکراسیەت لە هەرێمی کوردستانە گۆشاوگۆش لە پشتی منەوە سەرەبڕێت، ئەوان لەگەڵ کۆمەڵێک بنەماڵە خەریکی fund دابەشکردن و پارە دابەشکردنن و ڕۆژنامەنووسیش لە تەراجوعایە، لە پاشەکشەیە، بەڵێ ئەو قسەی کە تۆ ئەیکەی من لە 2020 لەسەر ئەم مێزە کردوومانە و ڕۆژ بە ڕۆژیش هەتاوەکو ئێستە کە قسەی تیا ئەکەین ئەگەر حکوومەت پێداچوونەوە بە خۆی و بە دەسەڵاتی دادوەری و بە دەسەڵاتی میدیای و دەسەڵاتی قەزایان نەکات لە هەرێمی کوردستانا شتێک نامێنێتەوە ناوی دەسەڵاتی چوارەم و میدیا بێت. سوپاس بۆ بەڕێز کاروان ئەنوەر سەرۆکی لقی سلێمانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان، سوپاس بۆ بەڕێز دکتۆرە سارا موحسین مامۆستای زانکۆ ئەوە نەجاتیشی دای لەو مامۆستا. الحمدلله چاوم لەسەری بوو. سوپاس بۆ ئێوەش. سوپاس سوپاس بۆ ئێوە بە هیوای ئەوەین کە ئازادی ڕۆژنامەگەری بەرتەسک نەکرێتەوە. ئەو ئازادی ڕۆژنامەگەری نەبوو. ئەو دیفاع کردن بوو لە مافی ئافرەتان. بەڵێ. لەگەڵ هاوکارانم پانۆرامامان پێشکەش کردن ئەمانەتی خوای گەورە.